و لە ئەنەسی کوڕی مالیکیشەوە بە دوو شێواز هاتووە فەرموودەکە. قال قال رسول الله صلى الله عليه وسلم ثلاث دعوات لا ترد، سێ دوعا هەیە ناگەڕێتەوە، یعنی ئەگەر خاوەن ئەو کەسێک کەوە ئەم حەدیسە ئەیگرێتەوە ئەگەر دوعا بکە دوعاکەی قبوڵە و ناگەڕێتەوە، یعنی ئەوە نییە بڵێ ڕەت بکرێتەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی دعوة الوالد لولده، دعوەی یعنی دوعاکردنی باوک بۆ کوڕەکەی یان بۆ کچەکەی. بۆ فەرمووی دعوة الوالد نەی فەرموو دعوة الوالدان. زانایانە فەرموون بۆیە باس دایکی نەکردووە، لەبەر دایک ئەولاترە دوعاکەی قبوڵە، دایک لە پێشەوە دوعاکەی قبوڵە، بۆیە لێرە خاصی کردو بە باوک. دووەم ودعوة الصائم، دعوەی ڕۆژوان واتە دوعای ڕۆژوان. و سێیەم دعوة المسافر، ئەو کەسێک کە سەفەر ئەکا لێرەوە بۆ شارێتر بۆ وڵاتێتر لە شارەکەی خۆی دەرچوە دەرەوە پێوترێ مسافر، ئەو کەسە سەفەری کردووە. لە ڕیاتی ترا فەرمێ ودعوة المظلوم، هەر حەدیسەکە بە دوو شێوازاتوە، ئەگەر کۆی کەینەوە کا چوار کەس. بۆیە تەماشا کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە باوکەوە دەستی پێی کرد، لەبەرەوەی لە دوای حەقی خوای گەورە کێ حەقی هەیە؟ باوک و دایک. لەم ڕیوایەتە بەس باسی باوکەکات، گەورەی باوک دەرئەکەوێ لەم فەرموودە عەظیم و گەورەیە. یعنی باوک زۆر حەقی هەیە لەسەر مناڵ، مناڵ پێویستە لە کاتێکە کە گەورە ئەبێ باڵغ ئەبێ لە فەرمانەکانی باوکی دەرنەچێ، چونکە بۆ ئەگەر باوک دوعای لێ کرد دوعاکەی قبوڵە. بۆیە زۆر بەسەرهاتمان بیستووە لەو بوارەوە، باوک یان دایک ئەگەر مناڵەکەی تۆزە لاسار بێ کە بڕواتە دەرەوە ئەڵێ بڕۆ کوڕم قەت نیتەوە، واللهی مناڵی وا بۆ نەگەڕاوەتەوە، سیارە لێی داوە مردووە. دوێنێکە بۆ خۆم گێڕایەنەوە، وتیان دایکێک بە کوڕەکەی وتووە، کوڕەکەی وتی دایە ڕۆمە دەرەوە، وتی بڕۆ نەیتەوە، واللهی ئەڵێ ڕۆی بۆ مەلەوان و خنکا نەگەڕایەوە. ئەمە دوێنێکە بۆمیان گێڕایەوە، ئەڵێ ڕۆی بۆ مەلەوان، مەلەوانی کرد نەگەڕایەوە، خنکا. ئەوێ باوکان و دایکان وریای زمانیان بن کاتێ دوعاکەی، یعنی نابێ دوعا لە مناڵەکەی خۆت بکەی، خوا فەوتت کا، خوا نەت هێڵێ، خوا بتباتەوە، خوا لە من بسەنێ. لەم دوعایانە زۆر خەتەرە تۆ ئەیکەی، چۆن ئەبێ بەرامبەر مناڵ خۆت، چونکە ئەو دوعایە قبوڵ ئەیکەی، وریای زمانت بە. بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم تەئکیدی کردوتەوە لێرە کە تۆ ئەبێ وریای خۆت بی، دوعا لە مناڵت نەکەی، دوعایان بۆ بکە. دوعای باوک و دایک کاریگەرن، خوایە ناجحیان کەی، خوایە سەرکەوتویان کەی، خوایە ژیانیان خۆشکەی، خوایە فەقیر حاڵیان نەکەی، خوایە دەستکورتیان نەکەی، خوایە عەقڵیان گەورەکەیتەوە، خوایە ئیسلاحیان کەی، خوایە مناڵەکانم چاک کەی، خوایە مناڵەکانم هاوڕێی خراپیان نەبێ. ئەم دوعایانە بکە بۆ کوڕەکانت، بۆ کچەکانت، کە تۆ دوعاکی خوای گەورە قبوڵێکات. بۆیە گرنگە ئینسان بزانێت چۆن دوعاکە، لە چی کاتێ دوعاکەی. یعنی نمونەمان زۆرە لەو بارەوە کە تۆ دوعاکەی لە مناڵت، حەقی باوک و دایک گەورەیە. بۆیە ئێمە هەمومان پێویستمان بەوەیەکەوە هەرچەند عمرت گەورە بێ، پێویستت بەوەیەکەوە باوک و دایکێکت هەبێ دوعات بۆ بکەن. خۆت بەوە مەزانە کە تۆ گەورە بوویتە، چەندێک گەورە بی لە پێش باوک و دایک مناڵی، هێشتا لای باوک و دایک هێشتا مناڵی. ئەمە باشترین نیزک بوونەوەی لەخوا کە دایک و باوک لێت ڕازی بێ. وەی براکانم، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی بأنهن مستجابات، ئەم دوعایانە قبوڵن لای خوای گەورە. بۆیە خوای گەورە فەرمووی واعبدوا الله. ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. عیبادەتی خوا بکەن هاوەڵی بۆ پەیدا مەکەن. تو سەی تەماشاکە لە دوای ئەم عیبادەتە گەورەیە کە عیبادەتی خوا بکەی شرکی بۆ بڕیار نەدەی، لە دوای ئەوە بالوالدین إحسانا، لەگەڵ دایک و باوکت چاک بە. واللهی ژنی وایە تەلەفۆن بۆ کاڵە واللهی کوڕەکەم جنێوم پێدا، تخوا دوعای خێری بۆ بکە. تۆرە کوڕ پەروەردەکەی، کوڕ گەورەکەی، بە شەو بە ڕۆژ نانی بێتێ، دێتەوە تەماشاکە جنێو بە دایکێدا. کوڕە خوا بتگرێت چۆن جنێو بە دایک دەدەی؟ ئەو دایکە نۆ مانگ بەسەر تۆ نەخەوت، ئازار لەسەر ئازار، وهنا على وهن، خوا فەرمێ جل جلاله، ئازار ئەشکەنجە لەسەر ئەشکەنجە. تۆ بڕۆی جنێوی پێ بدەی، قسەی پێ بڵێی، تۆ ڕەبی لێی. گەیشتە 15 ساڵ سەرەکی دەنگ بەرزەکاتەوە بەسەر دایک. دەنگ بەرزەوەکردن بەسەر دایک و باوک لە گوناحە گەورەکانە. قوڕت بەسەر چۆن بەرامبەر دایک و باوک دەنگ بەرزەکەیتەوە؟ خوا فەرمێ وبالوالدین إحسانا، لەگەڵ دایک و باوکت چاک بە، چاکەکار بە. ئەگەر دایک و باوکت مشریک بوون، کافر بوون، بێ باوەڕ بوون، بێدین بوون، تۆ بەس لەو بوارە بە قسەیان ناکەی، ئەبێ چاک بی لەگەڵ، ئەگەر مشریک بی، ئەگەر کافر بێ، ئەبێ باش بی لەگەڵی، خزمەتیان کەی، خواردن بکەیتە دەمیانەوە، خواردنیان بۆ پەیاکەی. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما. خوا فەرمێ جل جلاله لەسەر بێباوەڕی نە بە قسەیان مەکە، بەڵام وەکتر وصاحبهما في الدنيا معروفا، ئەوە وەسیەتی خوای گەورەیە، فەرمێ چاک بە لەگەڵیا، باش بە لەگەڵیا. ئەگەر باوک و دایکت ڕێگای کوفریان پێت نیشاندان نە بە قسەیان مەکە، بەڵام تۆ چاک بە لەگەڵیان، خزمەتیان کە. عبدالله کوڕی مەسعود فەرمێ پرسیارم کرد لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، فەرمووی أي العمل أي العمل أحب إلى الله؟ يا ربي يا رسول الله، چی کردەوەی لای خوا زۆر خۆشەویستە؟ فەرمووی الصلاة على وقتها، نوێژ لە کاتی خۆی زۆر خوای گەورە زۆر خۆشیەوێ. فەرمووی لە پاش ئەوە قال بر الوالدين، بر الوالدين لەبیرتان نەچێتەوە، واللهی دایک و باوک زۆر گەورەن، بەڵام ئەنتەرنێت عەقڵ و بیر و یعنی ئەوەی کەوا لەناو کەسانێکی پەرژین بێ کەم ڕەوشتە کە پێشتر ئەنتەرنێت نەبووە، کەم ڕەوشتەکەی نەهاتەتە دەرەوە، بەڵام ئەنتەرنێت کەم ڕەوشتی و بێئەخلاقی کۆمەڵە خەڵکی هێناوە دەرەوە، خستێ بازاڕەوە، خۆیایی بووە، بەڵام ئەنتەرنێت خستێ ڕۆوە. ئەگە کەسێ خۆی ئەخلاقی پاک بێ و باش بێ، دە ئەنتەرنێت کە تەسیر لە عەقڵ و ئەخلاقی ناکات، بەڵام ئەنتەرنێت ڕووی ڕاستەقینەی خەڵکی خستە بازاڕەوە. خۆی ئەم کەسە ڕەوشتی نەبووە، زمانی پیس بووە، کەسێکی گەندەڵکار بووە، نەیەزانی چۆن بەچی ڕێگایەک بیخاتە دەرەوە، بەڵام ئەنتەرنێت هەستا ڕووی ڕاستەقینەی ئەم کەسەی خستە بەرچاومان. کەواتە خەتای ئەنتەرنێت نییە 100%، خەتای کەسەکان خۆیانن کە ئەخلاق و ڕۆژ لەدەست ئەدەن، ئەخەنە بازاڕەوە. بۆیە ئەو کەسانەشی کەوا لەگەڵ باوک و دایکە باش نین و دەنگ هەڵەبڕن و قسە بەرزەکەنەوە، ئەو جار ئەخەنە بازاڕەوە، بازاڕی ئەنتەرنێتەوە. بینیومانە مباشەی کردووەتەوە لە دایکێدا، لە باوکێدا. ئایا ئەمە بۆ سیناریۆ واکە بۆی خەڵک حەماسەتی خەڵک بەرزەوە بکە، یاخود بۆ ئەوەیە کەوا ڕاستیە؟ ئەگەر بۆ گاڵتەچی بێ، ئەوە ڕسواکردنی دایکە، ئابڕوبردنی دایک و باوکە، ئەگەر بە گاڵتەشی بێ، ئەگەر بە گاڵتەشی بێ ئەوە حەیای دایک و باوکیە بە ئەگەر بۆ گاڵتەشی، ئەگەر دایکشی پێی ڕازی بێ، ئەها ئەخلاقەکەیان ئەوەندە بۆ خۆی، بەڵام کردێ بازاڕی ئەنتەرنێتەوە، تەواو تر ئەنتەرنێت پیشان خەڵکیدا. یعنی ئەمە خەڵکی نائاگەدار بن، ئەم کەسانە ئەخلاق و ڕەوشتیان ئەوەنەیە، تۆ یا بە ئاگەدار بە سەیریان نەکەی. لەسەر تۆ سەیریان نەکەی. صحابه هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی یا رسول الله بەیعەتت پێدەم لەسەر هیجرەت و جیهاد تێکۆشان أبايعك على الهجرة والجهاد. بەیعەتدان زۆر گەورەیە بە پێغەمبەر صلی الله علیه وسلم. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمووی فهل من والديك أحد حي؟ لێکێ لە دایک باوک زیندوون ماون لە ژیان؟ قال نعم بل كلاهما، هەردووکیان لە ژیانن. فەرمووی تۆ داوای ئەجر لە خوا ئەکەی؟ فەرمووی بەڵێ یا رسول الله. فەرمووی فارجع إلى والديك فأحسن صحبتهما، بگەڕێرەوە لای دایک و باوکت چاک بە لەگەڵیان، وەکو جیهاد وایە، وەکو تێکۆشان وایە. خۆ ئەم سەحابەیە هاتووە بە نەفسی خۆی هاتووە بڕا بۆ جەنگ شەڕ بکات، ئەزانی یان ئەکوژرێ یان بریندارە بێت، بەڵام ئامادەیە ڕوحی خۆی بداتە بەر خزمەتکردنی ئیسلام. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەوە گەورەتری پیشاندا بڕۆ جیهادەکە لە ماڵ خۆتانە. داواکارم لە خوای گەورە مێرەبان وامان لێ بکا لەگەڵ دایک و باوکمان باش بین، لەگەڵ کۆمەڵگاکەمان باش بین. خوای ڕەحمان لێ بکە، لە گوناحمان خۆش بی، عاقبەتمان بەخێر بگێڕی. حیامان گرت. خوای گەورە زۆر بێزدانە. ئای نەمزان چۆن وتارم. ئامان لێ بەس. ئەزان هیچی ئەو دنیای کوشتۆ نییە. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله ما بعد. خۆشەویستەکانم ئەوە حەقی دایک و باوکمان بە کورتی باس کرد، ئەگینا ئەوەندە نییە حەق دایک و باوک لەو تارێکە باس بکرێت. ودعوة الصائم، کەسێک بە ڕۆژووە دوعا بکە بۆ خۆی، ڕۆژووی سوننەتەگری، ڕۆژووی فەرزەگری، بۆ خۆ دوعا بکە، دوعاکەت قبوڵە. هەرچەند دوعاکەی، هەرچەند دوعاکەی، دوعاکانی ناو دڵت، چون کەسێک محتاجە قەرزارە ڕۆ بۆ لای کەسێ داوای قەرزی لێکا، چەند ناخۆشە کەسەکە بیگەڕێنێتەوە، ولله المثل الأعلى، چەند ناخۆشە کەسەکە بیگێڕێتەوە نەیداتێ. تۆ خۆت هۆکاری بۆ ئەوەی دوعاکەت بەرزەوە نەبێت بۆ ئاسمان، خۆت هۆکاری. ئەگەر ڕزقی حرام بخۆی، پەروەردەی ڕزقی حرام بووبێتی، ئیشەکەت حرام بێ، لەگەڵ دایک و باوکت باش نەبی، دوعاکەت ئەوەنە بەرز نابێتەوە. ئەو جارە وڵای گلێکە دوعاکەم قبول نەبوو، من ساڵەکە دوعاکەم دوعاکەم قبول نەبوو. بەڵام ئەگەر ئەوانەتیان نەبوو، پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام فەرمووی ودعوة الصائم، ئەو کەسەی ڕۆژوو ئەگرێت، ئەتر بۆ خۆ سوننەت ئەگری، فەرز ئەگری، بۆ خۆ دوعا بکە لەو بینێ، دوعا زۆر بکە. ئەو دوعاکردنانە باوەڕتان هەبێ، یعنی زۆر جار نمونەیەک هەیە ئەگێڕینەوە بۆ دەرز و عیبرەت. دوعاکردن لە کاتی تەنگانە و شێنەیە تۆ بەردەوام بیکە، یعنی تۆ خوات لەبیر بێ، خوات لەبیر نەچێ. ئەو کاتی کە داعش هێرشیان هێنا، برادەرەوەتی لەو شوێنانەی کەوا ڕامان کرد هاتم، وتی هیچمان جانتایەکمان پێچایەوە، ئەوەی پێمان بوو هاوردمان و ڕامان کرد، کوڕ و کوڕی ڕاکات. وتی ڕووم کردە خانووەکەم، وتم یا ڕەبی خوایە ئەم خانووە ئەمانەتی تۆ، ئەم خانووە تەسمیل تۆکەم یا ڕەبی. ئەڵێ وەڵڵاهی هاتم، ئەوە بوو چەندێک شەڕ و هاتوهرا بوو. ئەڵێ گەڕامەوە وەڵڵاهی ئەوانەی ئەو دەڤەرە سێ ڕوبعی خاپوور بوو، خانوو نەمابوو بە پاوە، ئیلا فەرود کرابوو، دزی تیا کرابوو، شکێنرابوو. وتی وەڵڵاهی ڕۆشمەوە قاپێکەم چۆن گیرابوو ئەوها نەکرابوو. تۆ سەیکە کاریگەری دوعا لە کوێوە دەست پێکا. ئەگەر تۆ وەکو ئەم کابرایە دڕوو بکەیتە خوا دوعا بکەی، وەڵڵاهی خوا ناتگەڕێنێتەوە. بەڵام وەڵڵاهی ئەگەر دڕوو بکەیتە خوا و دوعاکەت لە دڵەوە نەبێت و ئاگات لێ نەبێت چی ئەڵێی، وەڵڵاهی ئەو دوعایە بای ئەوەنە قبوڵ ئەبێت، بای ئەوەندە چەندێک داوا لە خواکەی ئەوەندە خوای گەورە وەڵام دەداتەوە. ئەگەر هەموو ناخت لای خوا بێ، خوای گەورە ناتگەڕێنێتەوە، دڵنیابە. ئەوەیە باسی دوعاکردن. ئینجا ئەو جار ئەگەر کەسێ بە ڕۆژوو بێ. سێیەم ودعوة المسافر، ئەو کەسی کە سەفەرەکە لێرەوە بۆ شوێنێکی تر، تر بۆ هەر شارێ بێ. گرنگەوەی لە حدودی شارەکەی خۆی بڕاتە دەرەوە. ئێستا عورف بە عورف پێوترێ ئەڕۆی بۆ فلانە شار سەفرە، سەفرێ بەغا ئەکەم، سەفرێ هەولێرەکەم، سەفرێ سلێمانیەکەم، ئیتر سەفەر بێ، یان ئەڕۆم بۆ عومرە، یان ئەڕۆم بۆ شارێکی تر، یا بۆ وڵاتێکی تر، بۆ نەخۆشێک مەی بم بۆ هندستان، ئەی بم بۆ ئوردن، یا بۆ هەر وڵاتێ بێ. تۆ لەو شوێنی کە دەر ئەچی ئەڕۆی مسافری حتا دێیتەوە دوعات قبوڵە. ئاگادار بە لە کاتی سەفەرەکەت و لەبیرت نەچێ ئەم دوعایانە زۆر بکە، یعنی دەست بەرزەوە بکە، چی پێویستە داوا لە خوا بکە. وە گوتمان ئەگەر بڕۆی بۆ داوای قەزێ بکەی کەسەکە قەزەکە نەداتە چەند ناخۆشە. دڵنیا بە خوای پەروەردگار وەڵامت ئەداتەوە. ئەگەر دوعا بکەی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی ئەگەر کەسێ دەستی بەرزەوە کرد دوعای کرد خوای گەورە شەرمەکە بە عەزەمەتی خۆی دەست بە بەتاڵی بگێڕێتەوە. خوا جل جلاله شەرم لە تۆ کە ئەگەر تۆ دەست بەرزەوەکەی خوای گەورە بۆت نەگێڕێتەوە، ئیلا بە پڕی خوای گەورە بۆتە گێڕێتەوە. بەڵام ئێمە پەلاکەین. ڕیاتەکە تر فەرمی وە دعوة المظلوم، ئەو کەسەی کە ستەم لێکراوە. ئەو جا ستەم لێکراو زۆ ئەنواعە، تۆ لە چی ڕوویەکەوە زوڵمت لێکەن، حەقت ئەخورێ، مافت ئەخورێ، خانوت داگیر ئەکرێ، معاشەکەت ئەخورێ، یان زەوی داگیر ئەکرێ، یاخود ئەتر بە هەر شێوازێ کۆمەڵێ دانیشتنە تۆ غەیبەتی تۆ ئەکەن. ئەمانە هەمووی تۆ مەزڵومی، تۆ ستەم لێکراوی، دوعا بکە، دوعا بکە خوای گەورە وەڵامت دەداتەوە، دڵنیا بە. بەڵام ئێمە پەلە بکەین نە، بەس خوای گەورە هەر وەڵامی تۆ داتەوە، دڵنیا بە. ئەگەر ئەڵێ، ئەگەر زانایانە فەرموون ئەگەر کۆمەڵێک دانشن کۆڕ ببەستن غەیبەتی تۆ بکەن لە مەجلسێکدا، ئەوە تۆ مەزڵومی، ئەتوانی دوعا بکەی خوای گەورە بڵێ خوایە عاملهم الله بعدله، خوایە مامەڵە بکە لەگەڵیان بە عەدلی خۆت، چۆن باسمیان کردووە وایان لێ بکەی. ئەمە تۆ ستەم لێکراوی، بۆیە باسی کۆڕ و مەجلسەکانەکەین. پەنا بەخوا کۆڕ و مەجلسی ئەم زەمانە بێغەیبەت نییە، غەیبەتیش لە تاوانە گەورەکانە، لە تاوانە گەورەکانە. کەفارەتەکەی چییە؟ چۆن ئابڕۆیت بردووە، حەیایت بردووە، ڕوویت ڕەش کردووە لە پێش چاو کۆمەڵێ خەڵک لە ناو مەجلیسێک، ئاها بڕۆ ڕووی خۆت پەرژین بێ ڕەش کەرەوە لەو مەسە، بڵێ من درۆم کرد، باسم کرد، غەیبەتم کردبوو، ئەو کوڕە وایە، ئەو پیاوە نییە، ئەو پێ ئەو ئافرەتەوە نییە، من درۆم بۆی هەڵبەست، داوای لێبوردنی لێکەم لای خوای گەورە، وا نەبوو ئەو کابرایە. ئەگەر واش ناڵێی بڵێ وەڵاهی براکان من غەیبەتم کردبوو، ئەڕۆم گەڕنی خۆم پێ ئازاکەم. ئەگەر لە ڕوویش نایە بڕۆ لێ وەصفی کەرەوە، بڵێ وەڵاهی وا نەبوو، من غەڵەت بووم، من بە هەڵەیا چووم، ئەو کەسە کەسێکی زۆر باشە کە باست کردووە غەیبەتت کردووە، وەڵاهی بڕۆی ڕووی خۆت ڕەش کەیتەوە لەوێ باشترە لای خوای گەورە ڕووت خۆش بێت. باشە تۆ گوناحەیەکی کەبیرەیەکی زۆر گەورەت کردووە، بڕۆڕەوە لەوێ دانشەرەوە، دووبارە کۆڕ ببەستەوە، بەخوای گەورە قانجازترتە بڕۆی تۆ باسی کەیتەوە بە باشە وەک لەوەی کەوا غەیبەتەکەت بۆ بنووسرێ. پابنە جەرگی خۆتە، بڕۆ باسی کەرەوە بە باشە لە هەر کوێ باست کردووە. یعنی زۆر نمونەمان لایە چۆن مەجلسە بەستن لەسەر کەسانێکی تر، یعنی کەس نەماوە لە دەستی خەڵک ڕزگاری بێ، لە هەر شوێنێکی لاوێت تۆ باز بکری، لە هەر شوێنێکی ئەڕۆی بۆ میوانی، ئەڕۆی بۆ شوێ، ئەڕۆی بۆ مزگەوت، ئەڕۆی بۆ دایرە، ئەڕۆی بۆ هەر شوێنێک، هەر کۆمەڵەکە و لە شوێنی خۆی ڕزالەتیانە بەدەست کۆمەڵە غەیبەتیەوە. ئەو جارێ تۆ ئامۆژگاریم وایە کە تۆ لەوانە نەبی. یەکڕاست ئەگەر غەیبەتت کرد بڵێ وەڵایی برایان من هاتۆ بیرم ئەوەم بیستووە، وەڵایی من غەڵەتم، داوای لێبوردن لە خواکەم، من غەڵەت بووم، ئەو کەسە وا نییە. ئەو جار تۆ بۆ خۆت پاداشەکەت وەرەگریتەوە. یا ڕەبی خوایە ڕەحمە لێ بکەی، یا ڕەبی خوا لە گوناحمان خۆش بی، عاقبەتمان بەخێر بگێ.